ژمارەیەک چەکدار کە هێزە ئەمنی و سەربازیەکانی سنووری سەرگەڕان دەڵێن داعش بوون. درەنگانی شەو هەڵیان کوتایە سەر هەردوو گوندی شەحەلی کۆن و نوێ لە سنووری سەرگەڕان. ئێرا گوندی شەحەلی نوێیە. شەوی ڕابردوو چەکدارانی داعش لە چەند قۆڵێکەوە هێرشیان کردوتە سەر هەردوو گوندی شەحەلی نوێ و کۆن. گەرچی توانیویانە کەسێک بڕفێنن، بەڵام خەڵکی گوندەکە لێیان هاتوونەتە دەست و بۆ ماوەیەک شەڕ و ڕووبەڕووبوونەوە بەردەوام بووە. بۆ هێشەوە حەوت کەس لە خەڵکی هەردوو گوندەکە بریندار بوون. چەکدارەکان سەرەتا هەڵیان کوتاوەتە سەر گوندی شەحەلی کۆن. کەسێکیان بە ناوی نایف محەممەد کە خەوەن مەڕ و ماڵاتە ڕفاندووە و ڕوبەڕووی کاردانەوەی خەڵکی گوندەکەش بوون. دوو کەسی دیکەش بریندار بوون. لە کاتی گەیاندنی بریندارەکان بۆ نەخۆشخانە لەسەر ڕێگاکە بۆمبی چەکدارەکان بە ئۆتۆمبیلەکەدا تەقیوەتەوە و پێنج کەسی دیکە بریندار بوون. بەیاندانایتەوە لە شەعەلی کەون لە مارەکەتکەیاندایە کە کو لە مارەکەتکەیاندایە جێشی عراقی بێتن بە سەعوبەکەی کەویتن. ئەوەن برینداریان هینایە ئی مارەکەتکە دوو برینداریان هینایە لە ڕێی ڕاست ئەوانش بە سەعوبەی کەتینە. ئاوکات لەگەڵ پەلەماری گوندی شەحەلی کۆن دوو گروپی چەکدار لە دووری چەند کیلۆمەترێکەوە لە هێرشی یەکەم هێرشیان کردا سەر گوندی شەحەلی نوێ و هێزێکی فرقەی چواردەی سوپای عراق. لە ئەنجامدا سەربازێک گیانی لەدەستدا و هێشێکی دیکە بریندار بووە. لە ماوەیەکی کەم پۆلیسی سەرگەڕان و هێزە عراقیەکان دۆخەکەیان کۆنترۆل کردوەتەوە. ئەلبەتە ئەمە فرانکەس فرانجینە ئەتوو تا ئێستا سەرانە زەکاتن نەداوە. خەڵکی ناوچەکە دەڵێن پێشماوەیەک کەسێک بە ناوی داعشەوە پەیوەندی کردووە و داوای سەرانەی لێکردوون. هۆشداریەوەشی پێداون بە داواکاریەکەیان ڕازی نەبن باجەکەی دەدەن. دابەز بوون بەسەر سێ جێگادا، ئێرە شەعەلی نوێ، شەعەلی قەدیم و ڕێی سێبیران. لە ڕێی سێبیران شەوانە دەوری جێژ دەرەچیتن، سەیدەرێکیان دانابووە لەوێ تەقیان لە هەمەڕەکان کردو ئەوەی تەشویشان دروست بی، یعنی خۆتەکە بستە ئەوێ ئێرانە ئیهمال بکە، نەیازان ینی قەرکەکەس بەو شێوەیە چەچی هەیە. نەمان هێز نێزیشی عایلە و ماڵەکان ببنەوە. تەقریبەن لەگەر ئێمە نێزیشی بیست دەقا مقاومەیان کرد، بەس ئەو ماوەیە وەزعەکە زۆر زۆر ناخۆش بوو. یعنی وەی لێهاتە و بە تەلەفۆن هەڵەشیان لە خەرک دەکرد، داوای سەرانەیان دەکرد. بریندارەکان سەرجەمیان ڕەوانەی نەخۆشخانەکانی هەولێر کراون. دۆخی تەندروستی یەکێکیان ناجێگیرە و ئەوانەی دیکەش چارەسەری پێویستیان بۆ کراوە. ئەوانە مەردانن، کاسبی خۆیان دەکەن. حەفت نەفرێن لێ بریندار کردینە، نەفرەشیان بردیە. ئەوانی ئێرکانە ئەلحەمدوڵا و حەفت نەفەرە باشن، بە زیەکەشان لە خەستەخانەی پارە وەزعی باش نییە. سەرچاوەیەکی هێزە عراقیەکان بۆ تۆڕی میدیایی ڕووداو ئاشکرای کرد. بەپێی بەرۆلاچوونە ئەمنیەکان دەرکەوتووە چەکدارەکان لە بەرزایەکانی قەرەچووقەوە هاتوون و ژمارەیان نزیکەی 15 چەکدار بووە. هەردی محەممەد ڕووداو، سنووری سەرگەڕان لە پارێزگای کەرکووک.